چارچێوەی دەربڕینی پشتیوانیەکان بۆ هێزەکانی پێشمەرگە لە سەرجەمی حۆرەکاندا ژمارەیەک لە مامۆستایانی پەیمانگەی زانستی ئیسلامیەکان و ڕێبەرانی ئاینی لە چەند شاری هەرێمی کوردستان و هێزەکانی پێشمەرگەیان لابەرەکانی جەنگ لە سنووری خانەقین بەسەرکردەوە و تاکیدیان کردەوە پاراستنی خاکی کوردستان لەلایەن هێزەکانی پێشمەرگەوە ئەرکێکی پیرۆزی نەتەوەی ئاینیە. لای خۆشەوە مەحموود سەنگاوی سەرپەرشتی هەرێمی حۆری گەرمەسێر هێزەکانی پێشمەرگە بەسەرکردنەوەی ئەو وەفدەی لە ڕووی مانەوە بۆ هێزەکانی پێشمەرگە با گرنگ دایە قەڵم. لە درێژەی پاڵپشتی و هاوکاریکردنی هێزەکانی پێشمەرگا ژمارەیەک لە مامۆستایانی پەیمانگای زانستە ئیسلامیەکان و ڕێبەرانی ئاینی لە چەند شارێکی هەرێمی کوردستانەوە سەردانی بەرەکانی جەنگیان لە سنووری خەزای خانەقین کرد. دووپاتیشیان کردەوە ئەرکی پێشمەرگا لە ڕووی نەتەوەی و ئاینیەوە ئەرکێکی پیرۆزە. لای خۆشەوە مەحموود سەنگاوی سەرپەرشتیاری میحوەری گەرمەسیری هێزەکانی پێشمەرگا بەسەرکردنەوەی ئەو وەفدەی لە ڕووی مەعنەوێەوە بۆ هێزەکانی پێشمەرگا با گرنگ لە قەڵەمدا. هاتنی ئەم مامۆسا ئاینیانەی لەبەرەوە ئەمانە هەروە خەڵکی ئاسایی نین، ئەمانە بەڕێوەبەری پەیمانگان و خەڵک دکتۆرایان هەیە لە شەریعەی ئیسلامی، ماستەریان هەیە لە شەریعەی ئیسلامی و ئەمانە ڕێبەری دینن. دێنە ئێرە بە هێزی پێشمەرگەی کوردستان بڵێن دیفاع بکەن، ئەگەر شەهید بوون پلەیەکی بەرزان هەیە لە لای خوای پەروەردگار و ئەو کەسانیش کە یان کوژن ئەوانە تاوانکارن، لەبەرەوە هاتوون تاوان یان کردووە بەرامبەر بەشەریەت، بەرامبەر ئیسلام، ئیسلامیان ناشرین کردووە. لەبەرەوە مە شەڕێکی پیرۆزە، دیارە دەوری زۆر گرنگی هەیە مە، لەبەرەوە میلەتی ئێمە موسڵمانە. پشتیوانی خۆمان، پشتگیری خۆمان بکەین بۆ هێزی پێشمەرگە و گەلی کوردستان و پەیامێکمان هەیە حەزەکەین بگەینە هێزی پێشمەرگە. ئێمە هەموومان لە یەک سەنگەرین و هەر لە یەک سەنگەر دەبین و هەر لە یەک سەنگەر ئەژین یان ئەمرین، ئینشاءڵڵا سەرکەوتوو دەبن و سەرکەوتوو دەبین پێکەوە ئینشاءڵڵا. پێمان خۆش بوو کە چەند جارێک سەردانی پێشمەرگە ئازدەکان کەین لە بەرەکانی شەڕ زیاتر بۆ پشتگیریکردنیان و هەروەها دەرخستنی ئەو حەقیقەتە و ئەو ڕاستیانەی کەوە لەوانەیە لە لای هەندێک تا ئێستا ون بن. ئەبێ ڕاستیە بزانین ئەو ئاینی کە چەندین ساڵە لە ناو ئەم نیشتیمانی ئێمەدا ئێمە پێگۆش کراوین، هەمووان ئەو حەقەتە ئازانین، ئەو دینەی کە فێر کراوین و فێر بووین ئاینێک بووە کە بەردەوام ڕێزی ئینسان و کەرامەتی ئینسانی لەسەر و هەموو شتێکەوە داناوم. ئێمە هاتیم بۆ ئێرە کە بۆ ئەوی کە بە پێشمەرگەکانمان بڵێین و بیان بینین ئەم بەرامبەر ڕێز و ئازانەمان کە لە پێشەوە ستاون و بۆ بەرگری لە دیفاع لە ئێمە و لە ماڵ و مناڵمان و خاکمان هاتوین عزم و جەزمێکی بە قووت کەین، چونکە بەڕاستی ئەمانە کەسانێکی زۆر لە وڵاتەکەی خۆمان لە نەتەوەی ئێمە هەڵ خەڵەتاون بە ناوی دین و چوونەتە ناویانەوە. هاتوون ئێمە وەکو نوێنەری دین پێیان بڵێن ئەوانە ڕازناکەن، ئەوانە درو ئەکەن و بڕوایان پێم بکەن ئیسلام دوورە لە ئەخلاق و ڕۆشتی ئەوان. بەڕاستی ئێستا پێشمەرگە لەسەر ڕاست و حەق و ئیسلام جێبەجێکا کە دیفاع لە وڵاتەکەی خۆیەکە. مامۆستایانی پەیمانگای زانستە ئیسلامیەکانیش دووپاتیان کردەوە بەسەرکردنەوەی پێشمەرگا لە بەرەکانی جەنگ وەکو پشتیوانی و پشتگیریەکە بۆ هێزەکانی پێشمەرگا. پاراستنی خاکی کوردستانیشیان لەلایەن پێشمەرگەوە بە ئەرکێکی پیرۆزناو برد. هەموو کورد پێویست دەکات بێ سەردانی بەرەکانی جەنگ بکا مادیەن مەعنەویەن، دەبێت پشتیوانی برایانی پێشمەرگە بکەین. ڕێخستنە دێرینەکانی یەکێتی نیشتیمانی کوردستان دیارە لە سەرەتای شۆڕشی نوێوە. پێشمەرگە بوونی پێشمەرگە لە ڕێخستنەوە هەر قوڵاوە یاریدەدەری هێزی پێشمەرگە بووە بۆ دروستکردنی هەموو ئەو تشکیلاتانەی کە هەیەنە. ئێمە وەکو ئەنجومەنی باڵای ڕێخستنە دێرینەکان هاتوونە تەکوباشی بۆ سەنگەرەکانی پێشەوە بۆ هێزی پێشمەرگەی کوردستان. دیارە ئەوان ئەم هێزەکەوە لێرەیە هێزی پاڵپشتی میلەتی کوردە ئەو دەستکەوتانەی کە ئەمڕۆ بەدەست هاتووە بتوانین بیپارێزن. ئێمە زۆر ڕێخستنە دێرینەکان یەکێتی نیشتیمانی کوردستان چۆن هەر لە سەرەتاوە پشت و هاوکار و پشت و تاوکەوی پێشمەرگە بووینە، ئەمڕۆ شەر بە هەمان نەپەس هاتوونە چی هاوکاری و پێویستیەکە بێت لە خزمەتیانان قەزمان کرد بەرەکانی جەبەکە بەسەر بکەینەوە سەر لە پێشمەرگە قارەمانەکان بدەین لە نزیکەوە لە سنووری کوباشی و سعدیە و هاتین سەردانمان کردن و دەستخۆشیان لیەکەین کە ئەوانە پارێزەری وڵاتن، پارێزەری ماڵ و مناڵمان، پارێزەری دینمان. بەڕاستی زۆر ورەمان بەرزەی کە مامۆستایەکان بکەوە سڵتا بینن لە ڕێزەکانی پێشمەرگە ئێمە بەخۆمان زۆر ورەمان بەرزەبی با دڵنیا گەلی کوردیش دڵنیا کەینەوە. ئێمە ئەگەر سیاکان لەبن پێمان بڕۆ، ئەگەر نا قەت ئێمە ناڕۆین بستێک خاچ خۆن بە هەموو شت نادەین. بەورەیەکی باش، بەورەیەکی پۆلاین بە بیر و باوەڕ و هەست و سۆزی کوردایەتی و نەتەوایەتی خۆمان هاتوون بەرگری لە خاچی کوردستان بکەین. ئێمە مساوەمە لەسەر خاچی کوردستان ناکەین. لەمیانی بەسەرکردنەوەکەیاندا مامۆستایانی ئاینی ئەوەشیان ڕوون کردەوە سەردانەکەیان بۆ سەنگەرەکانی بەرگری پێشمەرگا بۆ پشتگیریکردن و دەرخستنی ئەو ڕاستیانەیە کە ئاینی ئیسلام هەمیشە بانگەشەی بۆ کردووە و ڕێزی لە مرۆڤ گرتووە. لەو چوارچێوەشدا پێشمەرگە داکۆکی لە بەهاکانی مرۆڤ دەکات بە بێجیاوازی. دکتۆر فواد مەعسووم، سەرۆک کۆماری